سلاو لأمريكا وئێستا هاتینەوە ترشەکان گوتمان بەندی سێم بە وردە وردە شەرح دەکەین ئەوڕۆ مەوزوعەکە باسی دەکەین وجە ڤیدیۆکان با کورتتر بنەتە بێزار نەبن بەس شتێک هەیە سێ پرسیاری لێ هاتەوە لەو بەندەی هەتا ئێستا لەو هەموو ساڵەی پۆلێنکردنی ترشەکانە لە بۆ ترشی دوانی و ترشی سیانی تەڵەبەوەی نازام لۆ غەڵەت دەکەن ینی بە غەڵەتی تێتان دەگەین نەگەنا زۆر زۆر شتێکی ئاسانە کاکە ترشمان هەیە تەمەشای دوانیمان هەیە بە ئەوە گەورەی ڕەشکەینەوە ئەومان ناوێ ترشی دوانیمان هەیە دوانی ها تەمەشای دوانی لەگە سیانی یان ئەوە شتێکی زەحمت نییە و ئێستا تێتان دەگەین لۆ پێدەێن دوانی لۆ پێدەێن سیانی سیانیەکە ناوە چکەشی هەیە پێدەێن چە پێدەێن ئۆکسجینی شتەکی زۆر زۆر ئاسانە زۆر بەستە دوانی لەگە سیانی کاکە دوونەوە ئەمان هەیە سێجا پسیالاتۆ بزان پرسیارەکان کاتەوەزارە ئەو زدەین تێتان دەگەین تەمەشای دەرێتە کام لەمانە ترشی ئۆکسجین نیە گوتمان ئۆکسجینی ینی سیانی ها س ئەەکەی تێدا س ئۆکسجینی ئا سیانی ئۆکسجینی هەردووشی هەریەکە ئەو دووە یان دەرە کامەیان ترشی سیانی نییە لەوانە دەرە کام لەمانە ترشی ئۆکسجینی نییە ینی ترشی سیانی نییە جیان ترشی سیانی H2O2 H2SO4 HClO4 HClO2 نە پێویست ناکە لەو مۆزوع ئایناوی ترشەکان بزانی پرسیارشکە ئینایتەوە کام لەمانە خوا ترشی ئۆکسجینی هەر هەمانشت ساڵەچکە ئینایتانەوە 2019 خولی یەکەم ئەوتە H2SO4 H2O2 HClO3 HClO2 ئەو جارە پرسیارشکە ئینایتەوە دەرێت کام لەمانەی خوارەوە 2010 بەرای کام لەمانە بە ترشێکی دوانی دادەندرێت دەرێت دوانی یەکەم بۆ دەرینە جهانە H2SO4 یان CH3CO8 یان HBr یان NaOH ئێستا بە دوو دەقەیلۆتان شەرح دەکەم ئیشێکی زۆر زۆر ئاسانە هیچ نییە ترشی دوانی تێکاکە ینی دوو جۆر مادەی تێدا دوو جۆر نمونەتان لە دەین نەبزانەوە چی سەحرەی ئەوەی لێرە دروست دەکەین ئەوەتە تەمەشا کاکە ئێستا ئەوە چەند مادەیە تەمەشای ئەوە چەند مادە ئەوە یەک ئەوە دوو HCl ئەوە دوانی دوانی ئەوە چەند مادەی دوو ئەوتە F و H ئەو دوانیە ئەوە چەند مادەی H لەگە I ئەو ترشی دوانیە ئەوە چەند مادەی بزان بیارەکە نەرێ ئارەکە مادەکە و بیەکە مادەکە و بیار بڕۆم بەخۆی هەموو یەک مادەیە دەبێ ئەوەی بزانێت تو لە کیمیایی ئەوە مادەگەەوە دوو مادەەوە دوانیە ئەوە چەند مادەی ئەوەش یەک مادە و ناوعەکەی ها نەک برێەوە دوو H تێدا هەریەکە بە مادە کسێ بە نەخێر هەر دوو هێچەکە هەر یەک مادەیە ترشی سیانی چیە ئۆکسجینی کاکە چەند مادەی تێدا بابین ئەوەی ڕەشکەینەوە تەلێمان دیاردی تەمەشا کاکە چەند مادەی تێدا ئۆتە کاکە هێچەکە بە ناو ئامادەک دادەندرێ ئێسەکە ناو ئامادەکە ئەو یەکەش ناو ئامادە چکێ یعنی چ عیلمەچی تێدایە ئەوە تێگەیشتن ئەوەشەوە تا HSO سێنەوە سیانیە لێش بێتن ئۆکسجینی چونکە خۆی مادەی سێم ئۆکسجینەکەی بەڕاستی لێ هەر بە ئۆکسجینی ناوی ڕۆشتیانی ئەگەن ناوەتە مادەی یەکەم مادەی دووەمەوەتە سێمی ئۆکسجینە مادەی یەکەم مادەی دووەم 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 سێمی ئۆکسجینە ئەگەن لێە سێسێ ئەوانەوەتە مادەی یەکەم ئێچە مادەی دووەم سیێڵە مادەی سێم ئۆکسجینە ئەوەتە سێ نەو ئامادەێنەوە ڕاستە ئێستا تو ئێستا دەرێ کو دەبی دکتۆر CLO3 خۆ هەمووی پێکەوەی کلۆراتە ئێ دەزانین ئەوەی ئەوەی دەزانین بەڵام ئەو لە زۆری مادەکەی باز دەکات جۆرەکە کاکەەوە زۆرەک بیئارات بیکە و ئارەکەمان لێبزانەک تۆ چکە هەردوو چهریەکە بە ئۆکسجینەکە زۆری مادەکەی جیاوازە ئۆکسجینە لەگە بڕۆمیە گەیشتی ئەوە تا هایدرۆزینە برۆمە ئۆکسجینە هایدرۆزینە یۆدە ئۆکسجینە هایدرۆزینە یۆدە ئۆکسجینە هایدرۆزینە ئێنە ینی نیتر بابرین لەگە ئۆی ها سێنەوە ئەکاکە ئەوە ترشی سیانیە ینی ترشی سیانی چە پێشی دەرن ئۆکسجین لۆ چکە دایمەن مادەی سێمەکەی ئۆکسجینە کاکە ئۆکسجینە لە هەمووی ئۆکسجینە هەر ئەوانەش دەینەوە هەر ئەو نمونەی لەو دوو ڕێزەی هەیە دەینەوە کاکە خۆ زیاتر نای نوستە پێش پیشان دەدەم یانی ئەوەی ناکەن برێ ببتە هەڵاوەوە و دوات و دەیناسیەوە ئەگەر شتەکی خارزیش بینەوە سەیەکەیت کە ئیناو کتابیە بەو سەیە تو دەزانی سەپسیارەکە هەڵ دەکەین دەزانی بزانە سێ مادەیە ترشی سیانی سێنەو عەشتە ترشی دوانی دوو دووە تا خلاص بڕاوەرە پرسیارەکە هەڵکەی بزانە چەند ئاسانە ئەوە کام لەمانە ترشی ئۆکسجینی نیە ینی سیانی نییە سیانی نیە کاکەەوە چەند مادەیە ئەوە یەک ئەوە حەقل بەوەی هەڵمە خەڵەتێ ها ئۆکسجینی تێدایە
بەوەی نییە خۆ ئەوە هەتووکە گۆتە دۆکسین لە کنە خۆت بنووسە سیانی، یعنی رێچانیان سیانی نییە، یعنی سێ قلیان سیانی نە یەکە چیان هەو نیە ئەوی دەرینەوەتەوە سیانیە ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەو سێ سیانی نەکەواتەوە وەڵامی ڕازنی ئەو دەرێچانیان سیانی نیە ئەوی دەرینە ئەوە هەوە دەرێ دکتۆرە دیوەتە ئۆکسجین تێدا کورە بابە ئەو خۆ لەگە ئۆکسجینەکەی نییە نە ترشی ئۆکسجینی مانای چە یعنی سیانی سیانی یعنی سیانی علاقی لەسەوەی نییە نە ئۆکسجین ئۆکسجین تێدایەدا گەنا هەمووی باش ئەگەر ئەتوو ڕاستی دەرێ وەڵا ئەوەی هەڵدەبژێرم چ ئۆکسجین تێدا ئەدیلۆ ئەوەت هەڵنەبژار مادەم خۆ ئەوەش ئۆکسجین تێدایە ئەدیلۆ ئەوەی هەڵنابژێری مادەم خۆ ئەوەش ئۆکسجین تێدایە ئەدیلۆ ئەوەی هەڵنابژێری خۆ ئەوەش ئۆکسجین تێدایە کەواتە دەبیشتە چکە بیتن علاقی بە ئۆکسجینەکەی نییە نە ئەوە سیانی بەس وای ینی کە ترش سیانی بوو سێم مادەکەی ئۆکسجینە لە کتابینگۆ سێم مادەکە ئۆکسجینە لە کتابینگۆ لێ ناوی و هاڕۆیشت دەگەنا برەی ترشی سیانی جوانترە وازەحترە دەرێ لە سێ مادەی پێکاتی ئەو دەرێ چانیان سیانی نیە ێ بەس ئەوەیە لە دوو مادەی پێکاتی هاوەتە یەک دوو ئەوە وەڵامی ڕاستە کاکە ئەوە وەڵامی ڕاستە یانی ئەوە گرانیەکەی لە چیاوە ناوی ترشەکەش لێرە هەر پێویست نیە بزانی ٢٠١٥ خولی یەکەم هات بوو هەر هەمان پرسیاریان دووبارە کردەوە کەم جنێ ٢٠١٩ خولی یەکەم ئاگا لێ دەرێ کانەوە خاترشی ئۆکسجینی نیە هەر هەمان پرسیارە هەمان مادەکانیش هەمووی وەچی یەکە تەقریبەن ها کاکە دەرێ ئۆکسجینیە ئۆکسجین چی یانی سیانی نیە یعنی سێ قلیان سیانیە یەکە چاونێوی کاکە ئەوە سیانیە یان نا هەواوەت ئەوە سێ ئێچەکە و سی ئێڵەکە و ئەو یەکە ئەوە سێ یان نا ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە سێیان نا ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ بەس ئەوەیان دوو مادەیە دوو مادەیە ئێچە لەگە ئۆی حەق لەس بە ئۆکسجینەکەی هەڵمەخەڵەتێ دەگەت ئەوەی هەڵبژێری ئەوەی هەڵبژێری یان ئەوانە هەڵبژێ دەرێ ترشی ئۆکسجین نیە دەرێ ناوێرم ئەوەی هەڵبژێرم چکە ئۆکسجین تێدا کورە بابە خۆ ئەو باسی ئەوەی ناکاتم ئەو دەرێ ترشی ئۆکسجین چیە یعنی سیانی سیانی جیهانیان سیانی نییە جیهانیان سیانی نییە ئەوانە ئەوە سیانیە ئەوە سیانیە ئەوە سیانیە کەواتە ئەوانە وەڵامی غەڵەتن ئەو دەرێ جیهانیان سیانی نیە ئەوی هەڵبژێرە ئەوە دەبتە وەڵامی ڕاست چکەوە لە دوو مادەی پێکاتیان لە ئێچ و لە ئۆی ئێستا پرسیارە چکە هینایتیانەوە ٢٠١٨ ئەوە بەلایی کام لەمانە بە ترشێکی ئەو دارە دەرێت دووانیەکەم لۆ دەرینە کاکە دووانی ئێستا تەمەشاکە ئەوە چەندی ها ئەوە ئۆ ئێس ئێچ ئەوە سیانیە کەواتەوە هەو نەبوو ئەوە چەندی کاکەوە ئەوە ئێچی تێدایە ئۆش بە مادەک حسێبا هەردووە سیەکەش بە مادە حسێبە ئێچەکەمان لێرە حساب کردو هەر یەک مادەی ئێسە کەواتەوەش سیانیە هایدرۆزین تێدا ئۆکسین شتێدا لەگەس دەرێ دیلۆ لۆ نەتگۆ دکتۆر یەک دوو سێ چاهم ئێکورە کاکە ئەو کاربۆنە هەر ئەو کاربۆنەیە فەرقی چیە تو یەک قلی حساب دەکەی لە دوو کاربۆنەکە یەکی حساب بکە ئەو ئێچ فریە لەگەڵ ئێچی هەمووی هەر هایدرۆزینە بە یەک حسابی دەکەی کە زۆری مادەکەمان دەوێت ئەو دوو ئۆکسینە هەر ئۆکسجینە کەواتە سێ نەوە ئامادەی تێدایە سێ نەوە ئامادە بەس مەسەلەن ئۆکسجین دوو جار دووبارە بوویتەوە ئێچەکە چار ئێچی تێدایە سیەکە دوو جار دووبارە بوویتەوە حەق لەسەوی نەبیت زۆرەکە زۆر چەند نەوعی تێدایە ئەوە سیانیە کەواتەوەش هەو نیە ئەو جارەتە مەشاوێکە ئەوە بەخۆی هەر ترش نییە تەبان ئێنەوێچ بەس دا بڵێن یەکەک نازانیتنەوە ترشە ترش نیە ئەویژۆ هەر مادەکان بژمێرە کاکە NA سۆدیۆم بەتەنێ مادەکە نەرێ ئێنەکە مادەکە و ئەیەکەش مادەکە نەخێر هەموو کەسێک دەیبزانێ ئێن یەک مادەیە ئۆ یەکە مادەک ئێچەکەشمان کەواتە ئەوەش سیانی خۆی ئەوە هەر ترش نییە ئەوە تفتی بەهێزاوە ئێنەوێش تفتی بەهێز بەس با بڵێن تو نەتزانی یەکەک نەیزانی خۆ ئەگەر نەشزانی هەر ئەوەی نابی هەڵبژێری بچکە ئەو دەرێ ترشێکی دوانیم لۆلە ێ ئەوە دوانیە ها ئێچەکە و بی ئارەکە هەردووچ پێکەوە یەکشتە ها نەرێ بیەکە بەتەنێ ئارەکە بەتەنێ لێشە دەبینی ئەوانە بە سمۆڵ دەنووسن ئارەکە بە سمۆڵ ئەیەکە بە سمۆڵ چکاتا بزان یەک مادەیە عیدی حرفەکەی پێشە خۆیتی ها زاوان دەبینم بە کەپیتەڵ نووسرایە حرفەکان ئەگە بەتەنێ هەر یەکە سەر بەخۆی بزەوە سەر بەخۆ نیە ئەو ئارە ئەو ئارە سەر بە بیەکەی ئەو ئێش سەر بە ئێنەکەی ئەوە ترشی دوانی و سیانی یان ترشی دوانی و سیانی چییە ئەوە نەزانی لێک جوداکەیەوە بەڕاستی بەس ئەوەندەی مۆزوعەکە کە لە دوو مادەی پێکاتی ئەوە لە سێ مادەی پێک سێ مادەش ئۆکسجینیە لێ پێی دەرێن ئۆکسجینیشی پێی دەرێن ئەگەنا جوانترە پێبرەی ترشی سیانی خلاص و براوە ئاوێ بینە و دەستان بشۆ لە ڤیدیۆیەکی کە پێک دەگەین یەک بە یەک هەموو بابەتەکان شەڕح دەکەین بەندی سەی ئەوەی زۆر زۆر ئاسانە زۆر خۆشە ترش و تفتەکانیانی شتێکی وەها گران نییە بەڕاستی ئەو هەموو
تێبینی و مێبینی و شتەی ناوێ نا پرسیارەکان ببینی بەکەلۆریا تاوە چی بینەوەکن نەخۆی بینەوەکن بابەتەکەی تێدەگەی و پرسیارت لێ دەکەن دەگەیشتی یەڵە دەیکاتێ چی خۆش